من نەورۆزم. شەپۆلێکی ئاگرم لە زەریای مێژوو. لەم کەنارەوە تا ئەوپەڕی ڕۆژهەڵاتی ناوین پەل دەهاوم. هەموو ساڵێک دەگەڕێمەوە ماڵەکەی خۆم، لای زاکرۆسییەکان دەحەوێمەوە. گەلێ جاران لەگەڵ گەشتی ساڵانەمدا لەملاولاوە دەکەومە بەر پەلاماری ڕەوەی ڕووناکی خۆرەکان. دەیانهەوێ بمکەن بە کولتووری خۆیان، بمئاڵێنن لە لاشەی ساردی فەرهەنگێکی بێ ڕەشبەڵەک و بێ هەڵپەرکێ و بێ ئاگر و بێ شایی. بەڵام ئەوان لە کوێ و جا ماونە لە مل ئاڵاوەکانی ئێرە لە کوێ و ئاگر و ڕووناکی لە کوێ؟ بۆیە من لای بێگانە چاوم هیچ سۆمای نامێنێ، بە ناچاری دەکوژێمەوە. هەر کاتێ سەری ساڵ دەبێ کە دێمەوە بۆ کوردستان، چڵۆسکێک لە ڕابردووی خۆم بە وێنەی ڕێبوارێکی بێ ئارام بە دڵمدا تێدەپەڕێ و لە یەکەم ڕۆژی بەهاردا دادەگیرسێ و لە کۆتایی دیسان دەبمەوە بە نەورۆز. دەچمەوە ناو ڕۆحی لق و پەل و چەند کۆتەرە داری وشکی لێژنەکراوی ئامادەی نەورۆزگڕان. کیژ و لاوانی خاکی پۆش بە دەورمدا، بە هەوری و بە جامانەوە تێکڕا وەکوو خوشک و برا دەست دەگرن و داوەت دەگێڕن و هەڵدەپەڕن. لە سووڕەی خۆشەویستی و لە ئایەتی ئازادییەوە بانگم دەکەن. منیش لێرە لە پاک و بێگەردی ئەوان توانا دەگرم. بڵێسەی دەروونم دەگڕێ و بە وێنەی پرچێکی شەکاوەی دەم ڕەشەبایەک شان و ملم جێدەهێڵێ و بە گوڕەگوڕ دەگاتە لووتکەی ئاگر و هەتا زیاتر بە ئاسماندا هەڵدەچم زیاتر یەکگرتن دەبینم، زیاتر یەکڕیزی دەبینم. من ئاوێنەی ڕووناکی و سەربەرزی ئێوەم. ناسنامەکەم لای خۆتان تۆمار بکەن. من نەورۆزم. تینم بە دەرێ کوردستان. من لای ئێوە لە دایک بووم. دڵنیا بن. منیش لە وەرزێکی دڵما ئازادیتان پێشکەش دەکەم. من نەورۆزم. من نەورۆزی کوردەواریم.